لا جندي عمر ملي سربا قزای کفری بروچو هر وقت لە مراسمەکەدا فیلمێکی دۆکمنتاری لە سەرجیان و خەباتی شەهیدەکان نمایش کرا و خەڵات بەسەر کەسوکارەکانیاندا دابەش کرا وەکرێزێک بۆ شەهیدە سەربەرزەکانیان لە مەراسیمێکی تایبەتدا و بە ئامادەبوونی ژمارەیەکی زۆری لێپرسااوانی حزبی و حکومی و فەرماندەکانی یەزی پێشمەرگا لە ناوچەی گەرمیان هاوڵاتیان و کەسوکاری شەهیدانی جەنگی چەتیرۆری گوندی هۆمەر ملی سەربەقەزای کفری لە مەراسیمێکی تایبەتدا یادی شەهیدەکانیان بەرزڕاگرت لەو مەراسیمەشدا فیلمێکی جی کۆمەنتاری لەسەر ژیان و خەباتی شەهیدەکان نمایش کرا و دواتریش بە گێڕانەوەی یادەوەریەکانی لەلایەن کەسوکارن و فەرماندە سەربازیەکانەوە درێژە بە مەراسیمەکە دراو لە کۆتاییشدا خەڵات بەسەر کەسوکاریاندا دابەش کرا هۆمەر بوێل یەکێکە لە سنبولە تایبەتەکانی گەرمیان و سنبولە گەورەکانی کوردستان لە بەرگریکردن لە خاک و نیشتیمان و لە قوربانیدان لە ساڵانی ڕابردوو ئێمە یادی نزیکەی 60 شەهیدی شۆڕشی نوێی گەلەکەمانە کردەوە و لە ڕابردوودا یادی چەندین شەهیدی شۆڕشی ئەیلول لە هۆمەر بلکراوەتەوە و لە ئێستاشدا یادی 5 کەڵە مێرد و کەڵە پیاوی ڕوبەڕووبوونەوەی پەلامارەکانی داعش دەکرێتەوە کە تەنیا گوندی هۆمەر بل بۆ ئازادی کوردستان و بۆ داکۆکردن لە گەرمیان و کوردستان کردوویەتی ئێمە وەکو پێشمەرگا بە شەهیدی کوردستانی ئەزانین و ئەگەر میحورەکانیش مەسەن مەحۆری یەک بێیان دوو بێیان سێ بێیان چوار بێیان پێنج شەش حەوت و هەشتوانە شەهیدی پێشمەرگە شەهیدی هەمومانە هەمومان بەرپرسین لە بەسەرکردنەوەی خانەوادەی سەربەرزی شەهیدان و ئەمڕۆ بە خۆشحاڵیەوە بەشداری مەراسیمێکمان کرد بۆ بەرزڕاگرتنی یادی ئەو شەهیدانی دێی ئۆمەر بل کە دێی ئۆمەر بل لە ڕابردوودا دێیەکی تێکۆشەر بووە و بنکە و کوانووی خەبات و پێشمەرگە و میوانخانەی پێشمەرگە و سنگەری قایمی لە گرتن ناتوی پێشمەرگە بووە و ئۆمەربیلیەکان بەڕاستی هەم لە ڕابردوودا و هەم لە داهاتوودا تێکۆشانی زۆریان هەیە و هەڵوێستی بەرزیان هەیە بۆ پاراستنی ئەمن و ئاسایشی خەڵکی کوردستان کەسوکاری شەهیدان بەڵێنیشیاندا کاوانیش هەمیشە درێژە ڕێبێدەری کاروانی شەهیدەکانیان دەبن لە پیرۆزترین ڕێبازە گیانی خۆیان بەخەت کرد کەویش پاراستنی خاکی پیرۆزی کوردستانە وەکو کوڕی شەهید حاجی عەلی خۆکو خۆمان کە پێویستیەیەکی پێویستی نیشتیمان پێویستی پێمان بوو باوکمان بەخشی لە پێناو نیشتیماندا ئێمەش وەکو بنەماڵی حاجی عەلی وەکو گوندی ئۆمەر بل شەهیدێکی زۆرماندا و ئەمەش کۆتا شەهیدمان نەبوو شەهیدی تریش بەڕێوەیە لە دەستدانیان سەخت و ناخۆشە زۆر دژوارە بۆ ئێمە بەڵام پێویستی کورسان ئەوەی ئەوێ کە هەموو بنەماڵەیەک شەهیدێک دوو شەهید سێ شەهیدی تیابێ کە هەموومان خۆمان بەخت بکەین لە پێناو ناموس و شەرەفی کورسانە و کۆمەڵە گەنجێکی ئۆمەر بل هەستاین بەم کۆڕا ئێمە هەر لە کۆنەوە هەتا ئێستاش لە خەباتی شاخ لە خەباتی ناو شار هەتا شەڕی داعش شەهیدمانەیە و شەهیدمانداوە لەسەر ڕێبازەکەیان بەردەوامە بین ئینشاڵڵا داواکاری ئێمەی گەنجی ئۆمەر بل داواکاری ئێمەی خەڵکی ئۆمەر بل کردنە ناحیەی ئۆمەر بلە هیوادارین ئەو بڕیارەمان بۆ جێبەجێ بکەن گوندی ئۆمەر بل هەستاین بە گێڕانی کۆڕێکی ماتەمی بۆ پێنج شەهیدی بۆ پێنج شەهید لە گوندەکە کە لە لەم شەڕی داعشدا شەهید بوونە ئێمە بەڵێن دووپات دەکەینەوە کە ئەو ڕێبازە بەرنەدەین و گیانی خۆمان فیدای خاک و نیشتمان و وەتەن بکەین و لێرەوە ئێمە داوامان لە حکومەت هەرێمی کوردستان ئەوەیە کە تەنها یەک داواکاریمانێ ئەو گوندەمان بۆ بکرێت بە ناحیە زۆر سوپاسیان دەکەین و مەسەلەن بۆ ئۆمەربیلیەکان ماڵ بە ماڵ ئایان بۆ پێشمەرگەکانی هێنا چە سەربەرزەکانی ئۆمەر بن لەو شەڕانەدا مەسەلەن وی پێشمەرگەکانیان بەردەکردەوە و ئاماژەیان بە جێگەی جاشەکان دەکرد مەسەلەن دایکی شەهید فەرهاد نیمکە فەساد هاتووە مەسەلەن هەواڵی سەرکەوتنی بۆ ئێمە عەلی حاجی فەرەج جلالی حاجی فەرەج حاجی مەدحەج لە قەزای کفریەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک نووسنگەی کفری کۆمەڵی ڕووناکبیری کۆمەڵایەتی کەرکووک باوکاری خوێندنگەی سیروانی بنەڕەتی وەک پشتیوانیەک بۆ هێزەکانی پێشمەرگە لە ژێرناوی